منداڵانی عزیز و خۆشەویست بینەرانی بەڕێز سڵاوتان لێبێ هیوادارم هەمووتان لەوپەڕی شادی و خۆشی دابن هیوادارم ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆش و تایبەت و ئاسان بێ بۆ تۆی بەڕێز عزیزم هەموو ڕۆژێک ڕۆژێکی شاد و شادترە لە ڕۆژەکانی تر هەموو ڕۆژێک ڕۆژێکی نوێیە دەرفەتێکی تازەیە بۆ تۆی بەڕێز بۆ ئەوەی پێبگەی بخوێنی گەشە بکەی گەورە بیت هەموو ڕۆژێک دەرفەتێکە بۆ کاری باش بۆ خوێندن بۆ پێشکەوتن بۆ سەرکەوتن بەخێر بێن بۆ ماڵی کوردەوە کاتی چیرۆک ئەمڕۆ چەند میوانێکی زۆر ڕێک و پێک و بەڕێز و هەموو شتەکان هەموو لەوێن بەخێر بێن بەڕێزم ناوت چییە ئاریا کاک ئاریا کاک ئاریا بەخێر بێ باشم یارەبی هەر باش بی هەر باش بی هەردەم هەر شاد بی هەر کەیف خۆش بی کراسەشی جوانت لەبەرە کاک ئاریا ئەو کراسە لەکوێ کڕی لەوازار کڕی بەخۆت کڕیت بە چت کڕی چتدایە لە جیاتی کراسەکەیاندایە چتدایە لە جیاتی گوڵە بە ڕۆژە چی پارە ئافرین بە پارە زۆر جوانە کراسەکەت دەست خۆش بەڕێزم تۆ ناوە چیە بەڵێ ڕۆزە ڕۆزە خان بەخێر بێ ڕۆزە لە زۆر شوێنە و ناوە هەیە وایە ناوێکی خۆشە پێت خۆشە ناوی خۆت ناوێکی جوانە چێ بۆی هەڵبژاردی دایکت دەستی خۆش بێ دەست خۆش بەخێر بێ بەڕێزم تۆ ناوسیە ڕنج کاک ڕنج بەخێر بێ ئەوە شتێکەیە بۆ خۆشی دەڵێم قسەیەکی زۆر خۆشە گوێم لێ بووە برادەرێکی قسەی زۆر خۆشە قسەی خۆش دەکات لە شوێنێک دەڵێ کوڕێک دەناسێ برادەرێتی ناوی ڕەنجە دەڵێ کاک ڕنج ئەتوو ئەگەر ڕۆژێک لە ڕۆژان کوڕێکت بوو ئەگەر ژنت بوو منداڵتان بوو کوڕێکت بوو ناوی لێنێ شەت دەبێتە شەت ڕنج زۆر خۆشە کاک ڕنج بەخێر بێ کاک ڕنج لە سێ قوتابخانە پۆلی چەندی سێ دوو بووی بە سێ خۆشە سێ وانەکانی ئاسانە نیە زەحمەت ئاسان و زەحمەت یعنی ترش و شیرین تەواوە چوانەیەکت لا خۆشە یان ئاسانە بیرکاری زیرەک لە بیرکاری گرنگە ئافرین بیرکاری وانەیەکی گرنگە وایە بەڵام من حەز لە زانست دەکەم بیرکاری ئەدی چوانەیەک زەحمەتە هیچی نابێ بۆ تۆ زەحمەت ئەگەر لە بیرکاری باش بی ئەدی زمان دەخوێنن زمانی کوردی و ئینگلیزی دەخوێنن چەند زمان دەخوێنن بەخۆی شەشە بەس ئەمە چی زمانێک بوو کوردی زانست و ئینگلیزی بیرکاری و عەرەبی دەخوێنن ئاین عەرەبی ئاین بیر لێ نەکردو تا ئەگەر گەورە بووی قوتابخانەت تەواو کرد چی بکەی کە گەورە بووی پێت خۆشە کە گەورە بووی کوڕێک بی پیاوێک سمێڵتە بێ یا بێ سمێڵ کاک ڕنج بێ سمێڵ پێت خۆشە کە قوتابخانەت تەواو کرد ببی بە چی دکتۆر دکتۆریش زۆر زۆری هەیە ها وایە ئەوەی بە ڕێزت کامەیە حەز لێ بێ دکتۆری چی دکتۆری قەلب یعنی دڵ ئافرین زۆر گرنگە
بەڕێزان ئەوەی کە گرفتی دڵی هەیە تکایە بچێتە لای دکتۆرێک زۆر زۆر دکتۆرێکی نایابە زۆر یەکاویەکە ناوی دکتۆر ڕەنجە باشە ئەوە ڕکلامیشم بۆ کردی دکتۆر دەست خۆش سەرکەوتو بی بەڕێز تۆ تۆ لە جارت ببوورە دەسێ قوتابخانە پۆلی شەش زەحمەتە شەش تۆ دیارە بێباشی دیارە زیرەشی هەموو وانەکان پێ خۆشن بیرکاری نەبێ بیرکاری پێ خۆش نییە لە زیرەکەم بەس حەزی پێ ناکەم حەزی لێ ناکەی بە برایەکەت گوتووە لە بەرچی حەزی لێ ناکەی لە بەرچی مەڵە هەروەها حەزم لێ نییە بە زیاتر حەزم لە زانست و ئینگلیزی زانست و ئینگلیزی باشی لەو دوانە لە هەمویان باشم بە زانستانی زیاتر ئەوانە حەز دەکەم پێیان بە سێو دەڵێن چی بە ئینگلیزی ئەپڵ ئەپڵ کاک ئاریە بە سێو ڕاستە ئەپڵ بە ئینگلیزی بە ئینگلیزی بە سێو دەڵێن ئەپڵ زۆر باش زۆر باشە ئەدی کە تۆ تەواوت کرد چی بکەی حەز لێیە بیبی بەچی دکتۆر هەمان شت دکتۆری دڵ دکتۆری دڵ دکتۆری دڵ دکتۆری دڵ نەخۆش دڵ بە هەمان شێوان دافەرین بێگومان بیرت لێ کردوتەوە دیارە دڵ زۆر گرینگە بۆیە پێتخۆشە ببی بە دکتۆری دڵ وایە گرنگەوە پێتخۆشە چی بکەی کە گەورە بچۆن یارمەتی خەڵک بدەی ها دکتۆری پیشێشی زۆر بە ڕێز و پیرۆزە وایە چونچێ خەڵک چاک دەکەنەوە وایە مەبەستم چاک دەکەنەوە ینی مەبەستمەوە ینی ئەزانی نەمو شتێک خوا گەورەیە و بەڵام دکتۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە زۆر بە ڕێزە دکتۆر دکتۆر پیرۆزە کاک ئاریە هەتووزی کە گەورە بووی پێتخۆشە سمێڵ تەبی ئەوە سمێڵ ئێرە بۆ دەکەوتە ناو ماستی ئەگەر ماستت خوارد سمێڵت بە ببوورە سمێڵت بە ماس دەبی گەورە بووی پێتخۆشە ببێت چی گەورە بووی دختۆر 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 کەواتە نا با من وا بڵێم شانسم زۆرە کەوتومەتە نێوان سێ دکتۆر ئە تووش بەڕێزت دکتۆری دڵ ها حەز لێ ببێ دکتۆری دڵ یاشتە شتر دکتۆری هیچێ دڵ تا سێ دکتۆر پیرۆزە سەرکەوتوو بن هیوادارم ببنە سێ دکتۆری باش بۆ ئایندەی کوردستان یارمەتی کوردستانیان بدەن بۆ ئەوەی زوو چاک بنەوە ئەمە هیوادارین کەس نەخۆش نەکەوێ هەرچەندە ئەوان بێکار دەمێننەوە ئەگەر کەس نەخۆش نەبوو دکتۆر چ دەکەن دەڕاوێ بینە خوارێ ڕۆ ئەو ڕێ هیچمان ئیش نەکرد دەست خۆش زۆر باشە ئێستا چیرۆکێک دەخوێنینەوە چیرۆکێکی کورت زۆر درێژ نییە چیرۆکێکی کورتە بە ناوی مامورچ و ماسیگرەکان مامورچ و ماسیگرەکان لە کۆمەڵە چیرۆکەکانی مانگ نووسینی ئاکۆ محەممەد سابیر زۆر باشە دەست پێ بکەین زۆر باش لە دارستانەکەدا نزیک ماڵی مامورچ دەریاچەیەکی خنجیلانە هەبوو هەر کاتێک باڵندە ماسیگرەکان دەهاتن بۆ ڕاو ماسی مامورچ بەردی تێدەگرتن هەڵی دەفراندن و دەیتۆقاندن تێیدە قۆڵاندن بڕۆن لەم دەریاچەدا ماسی مەخۆن ئەم دەریاچەیە هی منە و ماسیەکانی تەنیا دەبێ من بیخۆم ئەها سەیری وەرگم کەن
من ماوی چیتر دو بچکم دبید همو ماسیکان دبید تنیا خوراکی خومو بچککانم بن یک دو روش مامورچ دنگو رنگی نما ماسی گرکان لسر دریاچکا دنیشتنو با آرزوی دلی خویان راو ماسیان دکرد یکیک لماسی گرکان پی سیر بو مامورچ دیار نیه بایا لشقی بالی داو براو مالی مامورچ فری سیری کرد مامورچ پال کوتوو دو بچکی خرپنی جوانی بوا بچککانی لبرسا یکتری دلیسنو مامورچیش نخوش کوتوو هیزی اجنوی نیه خوراک بو خویو بچککانی پیدا بکات ماسی گرکا زور بپلا گرای و بولای هاوریکانی و هاواری کرد مامورچ نخوشا جانی بچککانی لما ترسی دایا مامورچ نخوشا ماسی گرکان بدنوکا دریجکانیان هر یکو ماسی چی راو کردو بردیان لبردم مامورچو بچککانی دا دایان نا مامورچ زور دلخوش بو گوتی نازانم چون پاداشتان بدموا ماسی گرکان لولام دا گوتیان باشترین پاداش اویا که بچککانت و پرورده بکیتو برچاو تنگ نبن برهمی سروشتی گشتی تنیا بهی خویان نزانن بلکو بهی همو خلکی بزانن کتایی کاک آریا؟ ای خوش بو؟ بدلت بو؟ ای خود نهات؟ ای ایوش خودتان نهات؟ باش بو بدلتان بو؟ زور باشه هیوادارم اما سرطایق به ایوش ناوه ناوه جاروبر لمالو بخوتان چی روک بخوینه اگر کسیش نبه خوشه ایش یکه به بخوینه تو وانیا خوشتره تا دخوی سرکوتو بین دستان خوش به ایوه میوانی زور برزو ایسکسوکو خوشویز بون زور سپاس دستان خوش دایکان باوکان سردانی مالپری آوا انترتیمنت بکن هر وقت دی بینین کامیره موبایلکات برانبر باو چوار کوشه کیو آر کود را گره دا چی تا مالپری آوا بشی منالان نالکت ناو نوسکا جماره موبایلکات جه بیلا تا بخوش حالیه و پیوندی تان پیو بکین بو اوی منالکان تان بینن ببن بمیوان چالاچی بنوینن لم مال خوش ده پیش مال آوائی داوال همکارانم دکم دیاری کن من با بینم دست خوش دست خوش سور سپاس با ایوه عزیزانم تا چی رو چی آینده آودان به تواوی گوی زمین آودان به ولاتی تو من ولاتی ام همو من کردستانی جوان و خوش و رنگین مال آوا بای بای